گوڵدانی شعر لە گوڵدانی شعری ئەم جارەدا و لەسەر داوای ژمارەیەکی زۆر لە دۆستانی هەورامی زمان ئەچینە خزمەتی دیوانەکەی حەزرەتی مەولەوی. دیوانی مەولەوی کۆکردنەوە و لێکۆڵینەوە و لێکدانەوە و لەسەرنووسینی زانای خوا لێخۆشبووی کورد مامۆستا مەلا عەبدولکەریمی مودەڕیسە. بەشی یەکەم. ئیمشەو تەنیا بێ جەستەی زەبوونم، دیسان سەرواز کرد دڵەی پڕهوونم. خەیاڵانی خام هاوردم بەردم، هاوار جەدەمەی هەناسەی سەردم. زوخاو جێجمەدا دیگە دەرووندا، هونا و هورشاناش جەستەی زەبووندا. ڕەنگاڕەنگی ڕەنگوڵگون هوونم، قرچەی برێشتەی کوورەی دەروونم. چون دانەی سەرساج هور ئامان جارجار، جە تاوێد و کەڵ جە شەرارەی نار. سۆزیام هەی سۆزیام وێنەی شعلەی نور، بیم سورمەی سوبحان ئاوردەی کۆی توور. من قەقنەس نەویم هابیم وە قەقنەس، یەکجاریت ئیمشەو ها بەرشیم جەدەس. ئەوەند خەیاڵان بەردم وە دەروون، پەی دووری یاران بەتەر بیم زەبوون. ڕۆ جەشە و فێشتەر زار و زەریلم، ساقی ساجامێ ئەمجار دەخیلم. بدەر پێم نۆشکەم چون هەردە جاران، وەڕەغمی گردین گرۆی مەی خواران. شعر وێم تەنخوای سەمتور سازێ، لێدەر سانەی چی هەر تارێژ گازێ. چنگ پێکۆ نەجەرگ نەغمەی سازەکەت، بەرارۆ تۆتۆ میقراز گازەکەت. سادەروێژ کەفێ بدەنە ڕووی دەف، جان منتەزیرەن پەرێ ڕێزەی دەف. مغەنی لێدەر یەگیم شەو سازان، بەشقی ئەو کەسە تۆش ئاوادوازان. بەڵکە خەمانم تۆ دەری وەبات، هەیهای جوانم فرێم هەن مراد. ساقی سادەخیل وە فریادم ڕەس، بەڕووی نازەوە جامجێرەوە دەس. دەور دەرەوە ناز چون هەردە جاران، پێم دەریەکمەنێ سەباو ئێواران. باوەز باڵینم سێڵاوی هون بۆ، ئامێتەی زووخاو دیگە دەروون بۆ. وەختەن سەرتاپام ببۆوە زووخاو، بۆی سفتەکەم هور جێڕۆ شەماڵ. ساقی ئامانەن نەش و جەویرت، وە فریادم ڕست تۆ بەشقی پیرت. بەڵێم شەو خەمان نەدەرۆم وەبات، ساقی جان قوربان خاتر کەرە شاد. بووەوە باعیس ئەینیم جان سەخت، سابەڵ کە نەمرۆ معدومی بەدبەخت.
ئەمجار سەختەرن زامم جەجاران چڵمە دۆدایم چون گەستەی ماران هەروە زۆر مندن ڕای ئامای نەفەس تای ڕیشەی تاقەت شیەنم جەدەس بڵێسەی فراق سۆچنان جەستەم ناسۆرن زامان گازی خەمبەستەم دووی کەواو دڵ هۆشان سەرهەردام زرد کردن رخسار پایز دردام سرسامن عالم یەکسەر جەناڵم فەڵەک مۆرەی بەد شاناوە تاڵم مەینەت سەربەرزن شادیم زگارن ساقی جامەکەت ئەمجار وەکارن بۆرێوە مەجلیس لابەر پەردەی شەرم و دەورێ دیسان بەزمێ کەرمێ گەرم تا مطریب وەساوس حەنجەرەی بێگەرد هۆردۆ مەقامێ دەواکەرۆ دەرد بەڵناکان نەیچی بەیۆ جەلاوە و مەقامەکەی قەق نەزاساوە بەزمێمان جەم بۆ چون هەردە جاران بنۆشین جامێ وەیا دیاران هەروە زۆر مندن نیم نەفەس باقی پڕ کرد جامەکەت دەخیلم ساقی ئەر ئازیز وەی تەور لێم کەرۆستەم خەڵاسیم نییە ئەمجار خاتر جەم عرق چون شەونم نیشتەن نەڕووی گوڵ تەڕکردن تاتای توغراکەی سونبوڵ جەقازانی خەم دڵکردن وە ئاو وە درۆ ماچۆ مەجێر و گوڵاو ئازیزم گوڵاو بۆی خۆی کوڵمتۆن ئەر بۆی تۆ نەبۆ بۆی گوڵاو جەکۆن زەڕەی بۆی زوڵفت کەفتەن نەبەرزان بۆی گوڵان کردن جەبەرزان هەرزان ئازیز وە مەرگت گەر ئینسافت بۆ هەنی کافیەن بۆی زوڵفت پەیتۆ ئیتر چه حاجەت وێد مەدەی عەزاو قبوڵکەری جۆر مەجێر گوڵاو ئارەزوومەندیم جەحەد وێردن فراوان خەیلێ تاوسەی تۆم کردن قیبلەم بەو ئەحەد بێ هەمتای فەردن سەوگەند یەکێون چەنی تۆم وەردن فکر و خەیاڵان وەسواسەی وەفات دایم نەدڵن نەڕووی سەربسات شەوان تاوە ڕۆ فکرم جەلاتن ڕۆحی ڕەوانم نەخاکی پاتن قاڵبم بێ ڕۆح ئەروام نەمەندن مندانە حەیات زیندەگیم کەندن نامت چون ئەورات سوبح و ئێواران موانوش وەگەرم نەپای دیواران چەمم چون شاباز وێڵشکار بۆ دایم باڵ پەرواز نەسەر دیار بۆ جەسەر قەڵاوە مەجێلون پەی تۆ دەک دیدەم هەردوو سەد جار فدێت بۆ ئامان هەی ئازیز بینایی چاوان گلەم هەنجە تۆ خەیلێ فراوان یانی چێژ مەیلت فەرامۆش کردن مەربادەت نەجام بێ شەرتی وەردن وەرنەیانی چێژ نەجاران جارێ خەبەر نەپەرسی جەڕاویارێ ئومێدم ئێدەن ئامانن ئامان جێی فێشتەر ناسۆر نەوزی زامان ئەحواڵە حاڵات شەرت و وەفاکەت بکیانە پەرێم تۆبی خوداکەت نە ساڵ و نەماه نە هەفتە نە شەو نە ساتێ ئارام نە دەقیقە خەو نمە شۆم نەچەم دیدەم نەدووریت هەر ئێدموانۆ ئاغ جەمەهجووریت ئیسە کێ تاقەت دووری تۆدارۆ دەک بەرقی غەزەب وەجە سەموارۆ بەسەرگەردت بام ئەڕواحەکەی وێ
جواب صريح بكيانة. أنيس خيال درداني پرزام مرهمي جستي خستكي ناكام خيلي النججا وبحر مهجوري ندوري دوي تنوري دوري پوشكي جرسم وپنا كفتن سامعم خبر ياران نشنفتن إن شاء الله تشني خوشحالي شادي نشاخي شوخي گردون آزادي چني وجبختي دو دز نگردن عمرتان وعيش عشرد ويردن نكچون من جدز بيميلي دلبر مكي شهر ساعت هزار درد سر دايم دل رنجور هجران يارم زنجير جفاي زلفي نگارم خصوص شراري دوري زور كردن مزرعی هستیم وای سبون بردن کەس بەوێنەی من پڕمەینەت نەبوو گرفتار دۆست بێبەینەت نەبوو هیچ کەس مبتەلای دووری یار نەبوو چون من سەرگەردان بێقەرار نەبوو کەس نەبوو چون من یار بەدکاران زامداری مژەی دیدە خوماران جەهاژەی هوناو دەرونی پڕدەرد نەگەردشی چەرخ گەردونی چەپگەرد تاجە تۆ بڕیام و مەرگت قەسەم ئیمشەو هەم خەمان و نەم سەرداوە سەر تا پایتەنم ئایر وەرداوە جستەی زەعیفم ئیستیخوانە ڕێژ هەر ئازای ڕێشم مەگریا پەیوێژ گۆشت و پۆستەکەم نەفت پێدا بژیا مەغز و ئیستیخوان و هەمدا پژیا کەس نەبی ئاوێژ بکەرەوە سەردا بڵێ سەس بەرزبی و هەر تەرەفدا ظاهیرەن دڵم هەم کۆسش کەفتەن داخۆم جەدۆسان هەم کێ دوور کەفتەن جەتاو ئایری تەنورەی دەروون دیسان سەرواز کرد زوو خاو چەنی هوون ساقی باوەرە و مەی 2 ساڵە پێم دەریەک جامێ حاڵم بەدحاڵە مغەنی کۆکەر سازانت وەهەم سەمتورێ تارێ وەهەم کەرەجەم نەیچی سالێ دەرقەزاد وە ماڵم دەمێ دەرجەنەی دەروون زوو خاڵم هۆشێکەر هامفەرد سازان بسازە باڵاد وە کاڵای خەمان بورازە باوەرە بسات تەمام تەیارکە شەو خەفتەن شوم بەزارە مارکە قەزای پەنجەکەت دەگ لە من کەفێ خەیلێ عاجزە سالێ دەردەفێ باوەرە کوورەی دڵ نەجەهد و جەخت ڕووی تەیوبیخ وەلای معدومی بەدبەخت ئیمشەو دیارن بانگم بێشەرمن زایڵی سەمتور کەلەم وەگەرمن سەدای زیل و بەم مەینەت 100 تەرزەن خەفەت شادیشن خەم دەماغ بەرزەن هۆشم بێهۆشن فامم قامەت قاف بۆی دووری ئازیز مەیۆم نەدەماغ نەیچی درەنگەن سامە کردرن فیدای پەنجەت بام نەی باوەڕ وەدەن هەر تەرزێ پەیوێش بکەرەوە ڕازێ جیرۆن نەدەروون هەر سازێ گازێ بجۆشۆ هەر کەس وەقەت ناڵەی وێژ بنۆشۆ هەر کەس وە پیاڵەی وێژ
جەلای هەر گەردێوە سەدایەوەن دەوای هەر دەردێوە نەوایەوەن هەر مەقامێوە جگەر تاون بۆ تفڵی بێچارەی دڵان لاون بۆ ئەو سەدای دەردە خەیلێ دڵکەش بۆ دڵ تفڵان ئاسا بەڵکم دڵوەش بۆ هەی پەشێوی هۆش هەی شێوی ئایفا هەی عەقڵە عەبەس هەی خەیاڵ خان من و دڵوەشی و سەفایی کردن هونی یەکتەرین تاوەڕۆی مردن سادەی ساحێب نەی ڕیشەی دڵکەرپەی تالیم دەرئەی فەرد وە نەزمەکەی نەی ئیمشەوە هەر حاڵ شەوە ڕۆبەروو ئەی خوا سامەرجە سەحەر چێشتە ئازیزم ئاهیر دووری باڵای تۆ جەستەم کردووە بوڵ شەماڵ بەرد پەیکۆ ورشەی پرشەی تاو کوورەکەی جەستەم شەرارەی لولەی پێشەی شکەستەم گرمە و پزیسکەی چەخماخەی پارە بەرق و بریسکەی شعلەی شەرارە شاخەی شریخەی بروسکەی دەروون نەچەم شەتاوان جاری کرد چون هوون مەوج مدۆ لافا و هوون دجلەی دڵ نەفوارەی چەم هورمشان و گەڵ کای دڵم نەگێز مەوجی فەنادا مۆڵەقەن نەبین خۆف و ڕجادا تۆیج ئینسافت بۆ هەنیوە سەنوەس بالله جەدوریت هابیم وە قەقنەس تاکەی چون مەجنون وێڵە هەردان بم تاکەی خەمزەدەی بارین جران بم هەر ساتێ دووریت 100 ساڵت جەلام دەردم کاریەن وە سەرگەردت بام بەزەیت بەیۆ وە جەستە و حاڵم ڕیشەم بەرامە هەرە زۆر ئازیزم ئامای ئای بێقەرار وێ ئای چەمەڕە ئای ئینتیزار وێ مەوتەنەکەی چەم دیدەش هانەڕێ غەریبی تاکەی بۆوە ماوای وێ های ساقی بازار جلوەی دڵدارن سەودای خەریدار دانەی دیدارن یەکێوە مایەی گەنجێک کەیەوە چون منیش وەتای فەرتود نێیەوە هەر سەد هەر کەسێ پەیوێژ وەراون وە قیمەت نیەن ئیخلاس حەساون مایل کرد باڵاوەی لادا چوننەی دەسێ و دەف بۆ ئەو دەست جاممەی با بێدار کەرۆ تاکەی بۆ غافڵ دەف وە سەدا جان جام وەڕەشحەت دڵ با کڵافە بۆ ئاخر لەوانم خاکی پای حەزرەت پیری مغانم چون دەف بەرگی پۆس ئیرادەت پۆشم قوڵامە بەردەست حەڵقە نەگۆشم خۆم ئاسا خەیلێن وەتەن مەیخانم چون پیاڵەی واق شیشەی پەیمانم ئازیز تەنوە نێژ زامانت خەستەن مەینەت پای ئامام وە زنجیر بەستەن قاسیدێج واچوون پەی سەفەر خاسەن ڕەوان بۆ تیزڕە و هەرسو هەناسەن
هێزپای ڕەفت و ئاماشان نیەن ئەو سەرچەمەش وشک ئێت کۆتا بیەن ساتۆ بۆ وەڕەق بەخت بەرگەشتەم جاگێر نەدیدەی وەهوو ناو ڕشتەم باساتێک ڕەقیب دووریت بکێشۆ شەوێ وێنەی من وەی ڕۆوەنێشۆ وەرنە ساچونکە ئاسانت دوورن ڕانمەزان و بەڵەت زەرورن دڵوەلاتەوەن ئامان سەد ئامان ئامۆشۆش کردن فرەجار ئامان چونوە تا مزام دووری سەرشاورن ویانە مارۆ بەدەن بێزارن هیچ مەوەروە تەنگ بینارشەوە پەرێ بەڵەدیم بچانشەوە ئەی دڵمزگانی ئاما کۆچیە شای شادی سەردا خەمان کرد فرار ها گرد و غوبار مەحمەل دیارن دەگ لێڵاویت بۆ چۆنت قەرارن چون بەدەنجە تاو هیجرانە باڵاش ئەسڵەن هاز و هێز نەمەندەن جەلاش فراقش بەو تەور تەوانا سەندەن پاق وەی ڕەفتار جەلاش نەمەندەن فرسەتەن ئەڕواح بشۆوە پێشواز پەردەی بینایی تۆپەی پایەنداز دیدە فەرش بوو زۆوە سەطحی ڕێژدا تاکە سەمەندش پا بنێ و پێشدا عینەین و ئەسرین ئاوپاشی ڕاوش کرد نەگەرد بنیشۆ وە گۆنای دڵبەر باشای خاڵخاسان جەمین پەڕەی گوڵ وەی ئەساسەوە یاوە ئیمشەو مەینەتان نەدەروون جەمەن خێڵخانەی کەیفم پڕجەماتەمەن دیارن دووەی دووری زۆر کردن سوپای خەم و هەم هجووم ئاوردن شنۆی ئارەزووی وەسڵت زهور کرد لافا و مەینەت کۆگای شادی برد هونا و دەروون ڕیشەی گیان کەندن سەرمایەی تاقەت نەدەسم سەندن مەحاڵە نیمشەو گیانوە ڕۆبەردن جارێ و تەرتەواف ئاسانەش کردن یاخوا سەبووری وە دڵ باوەری خەزانەی ئارام پێم عەتا کەری بەڵوەڕۆ بەروون وە هەر حاڵیم شەو کەروون زیارە دەرگاونەکەی ئەو سەربنیەوە خاک ئاسانەی دڵبەر بەو ئارەزووی دڵ جان بەرشۆ ئاماوە وەهار وەهار شادی بۆی عەتر نەسیم خونچەی ئازادی خێڵخانەی خەفەت باربەنیش کردن مەینەت ڕوونیان وە ماوای مەردن خەم وێنەی کەمان قامەت خەم بیەن هەوارگەی قەدیم نەدەستش شیەن بەزم و شەوق و عەیش نەدەروون جەمەن ئانە هیچ نەبۆ نەدەروون خەمەن ئینە نەتیجەی دیای باڵای تۆن نیشانەی ویساڵ خاڵە ئاڵای تۆن سرورە نەشئەی بادەی وەسڵ تۆن تەئسیری بۆی عەدل مشتی زوڵفی تۆن
ساپێم دەردەی دەی پەیپەی نەومەیمەی لە تایف مەردەم یەکسەر بکەر حەی تاپەی یارانیت و ئیتمینان بۆ سەرمایەی نیشاط دڵحەزینان بۆ ئیمشەو هەر خەمەن هانە کەمیندا هەر دەردەن مدۆم وە ڕووی زەمیندا دڵ نەگەردەلوول بێپەرداخیەن دەماخم نەگێج بێدەماخیەن سادەروێش و عیشق مەولای دەروێشان و یاهوی وە سۆز ڕیاضەت کێشان هەر پاسەمە بۆ زەلیلی دەخیل چینە زیاتر مازەم وە زەلیل پەیدیجی دەروون جۆشی کوڵ و کەف تەسکین نمەک کزەی کەف و دەف بابەیەوە وەشوەش سۆزەی سەداکەت لەرەی نەوای تەرس شیرین ئەداکەت بەو نائیرەوە بەو دائیرەوە خاز بنیەر هەستیم و ئایرەوە بەڵێم شەو خەمان شیۆنان کەڵک تا سەحەت چۆن بۆ گەردش فەڵک ئەی ڕۆشنی چەم تاکەی تەشریف بەر لێڵاوی سادەی هوناوەی هون کرد پەیچێش قیبلەکەم عەزمی سەفەر کرد سێڵاوی دووریش ڕیشەی هەستیم بەر بینایی وەڕاز دڵەی پڕدەردم ئای چەند سەرسەخت بین لوای نەمردم بڵێسەی کوورەی هیجرانی باڵات گەرمی مەحرومی تۆزەکەی پاڵات ئایردان بەی تەور مۆبەت سەرای دڵ یادەکەت مەندەن پەیمەسکەن خەجڵ دڵە و بادەی وەسڵش بادی بی دەماخت نە ئەوج بورج شادی بی هیجران باڵاژ وە هیچ مەزانای وێد وە ساحێب سەبر تاقەت مەوانای سائیسا ها دەرد دووریش ئاوەرد جۆش سەبرت ئازان بمانۆشنە ئارەزووی ئازیز وەنەم سەرداوە نەهەردەی دەروون ئایر وەرداوە تاقەت بیوە هوون جەسەختی زامان تک تک چەنی هەرس ڕێزاوە دامان خەمنە سەر جۆی هوون سارای دڵ جەمجەم بارچنی چوون فەوج قافڵەکەی عەجەم هەروە زۆر مەندەن نیم نەفەس باقی وادەی دەورەتەن هانا هەی ساقی دەورێ دەروە ناز وە پیاڵەوە ژەنگی دڵ وە جام مەی بماڵەوە بۆی گوڵاڵەی دەرد دڵبەر عەزیزن مەزەی تامە خەمیاران لەزیزن فەریاد ڕەسیم کرد نەجای گشکەسم مازە ئەو لەزەت بەر شۆنە دەستم ئەحیام کەروە جام سافی یەکمەنی بەڵکو بمان پەیغەمێ هەنی ئیمشەو هەم دیسان دەروون پڕخەمەن ئەساسەی ماتەم جەلامان جەمەن نەتاو دووری دڵ بێقەرارن بینایی دیدەم جەخەفەت تاورن شریخە و گرمەی هەوری دووری دۆست
وفنا بردن مغز و ڕەگ و پۆز شەرارەی گرپەی ناری مەهجووری کردن وە غوبار کۆگای سەبووری نە تاقەتمەندن نە تۆی دەرووندا نە لەیلێ مدیۆ وەلای مەزنووندا یاخوا مەردەنی بۆوە میهمانم ئیتر نەوین دووری یارانم بەڵکم خەڵاسیم نەدەست دووریم بۆ بۆ زووخی زامان نەشوونی ئیمساڵ نەوەهار چون خەزاون سرد بەرگی وەرد باغ مەعدووم بەرد پەی هەر مشیۆ تاڵەی من خلافەنگیز بۆ وەرنە کەی چێدی وەهار گوڵڕیز بۆ دڵ وە گێجبازی چەبگەرد بازی ژوەرد جفت ئارەزوو کرد چەبگەرد تاقاوەرد بۆی عنبەر نەتۆی دەماخم دوور کرد فرسەتش ئاورد هەوای وەبای دەرد نەیچی وە بێ بەزم یارانە جانی کام سەفامەندن پەی زیندەگانی چون مەزاق تاڵن جەگردین لاوە بۆوە شیرینی یەکدوو نەواوە یەکێک جاری تاو نۆمەوە ئەو یەک لاو نۆم یاو نۆم ئازیز تای ڕشتەی دڵەی خەم بێشۆ ئەزڵیانە بن تای ڕشتەکەی تۆ هەردوو چەنی هەم پێز وەردەنوە هەم جیایی نەبین مەحاڵن ستەم سەرمەودای ناخوون یەکسەر تێداشی هەرچەند سەعید کرد جیایی نەوی ئیسە خاس پاسەن تۆنەی سەردەمدا هەردوو چەنی هەم پێش دەیوە هەمدا تایاران زانان ڕیشەی جەرگمن پاچیان ئاوێزان وە ڕووی بەرگمن هەنی مداران دەموە سەناوە ئافەرین واچان جگردین لاوە ئیمشەو تەنیا بێ جەستەی زەبوونم دیسان سەرواز کرد دڵی پڕهوونم خەیاڵانی خام هاوردم بەردم هاوار جەدەمەی هەناسەی سەردم زوخاو جێجمەدا دیگە دەرووندا هوناو هورشاناش جەستەی زەبووندا ڕەنگاڕەنگی ڕەنگوڵگون هونم قرچەی برێشتەی کوورەی دەروونم چون دانەی سەرساج هور ئامان جارجار جە تاوی دووکەڵ جە شەرارەی نار سۆزیام هەی سۆزیام وێنەی شعلەی نور بیم سورمەی سوبحان ئاوردەی کۆی توور من قەقنەس نەویم هابیم وە قەقنەس یەکجاریت ئیمشەو ها بەرشیم جەدەس ئەوەند خەیاڵان بەردم وە دەروون
پەی دووری یاران بەتەر بیم زەبوون ڕۆ جەشە و فێشتەر زار و زەریلم ساقی ساجامێ ئەمجار دەخیلم بدەر پێم نۆشکەم چون هەردە جاران وەڕەغمی گردین گرۆی مەی خواران شعر وێم تەنخوای سەمتور سازێ لێ دەرسانەی چی هەر تارێژ گازێ چنگ پێکۆ نەجەرگ نەغمەی سازەکەت بەرارۆ تۆ میقراز گازەکەت سادەروێژ کەفێ بدەنە ڕووی دەف جان منتەزیرەن پەرێ ڕێزەی دەف مغەنی لێ دەریەگیم شەو سازان بەشقی ئەو کەسە تۆش ئاوا دوازان بەڵکە خەمانم تۆ دەری وەبات هەیهای جوانم فرێم هەن مراد ساقی سادەخیل وە فریادم ڕەس بەڕووی نازەوە جامجێرەوە دەست دەور دەرەوە ناز چون هەردە جاران پێم دەریەگمەنێ سەباو ئێواران باوەز باڵینم سێڵاوی هون بۆ ئامێ تەیز و خاو دیگ دەروون بۆ وەختەن سەرتاپام ببۆوە زوو خاڵ بۆی سفتەکەم هور جێڕۆ شەماڵ ساقی ئامانەن نەش و جەویرت وە فریادم ڕست تۆ بەشقی پیرت بەڵێم شەو خەمان نەدەرۆم وەبات ساقی جان قوربان خاتر کەرە شاد بووەوە باعیس ئەینیم جان سەخت سابەڵ کە نەمرۆ معدومی بەدبەخت ئەمجار سەختەرن زامم جەجاران چڵمە دۆدایم چون گەستەی ماران هەروە زۆر مندەن ڕای ئامای نەفەس تای ڕیشەی تاقەت شیەنم جەدەس بڵێسەی فراق سۆچنان جەستەم ناسۆرن زامان گازی خەمبەستەم دووی کەواو دڵ پۆشان سەرهەردام زرد کردن رخسار پایز دردام سرسامن عالم یکسر جنالم فەڵەک مۆرەی بەد شاناوە تاڵم مەینەت سەربەرزن شادیم زگارن ساقی جامەکەت ئەمجار وەکارن بۆرێوە مەجلیس لابەر پەردەی شەرم وە دەورێ دیسان بەزمێ کەرمێ گەرم تا مطرب وە ساز حەنجەرەی بێگەرد هۆردۆ مەقامێ دەوا کەرۆ دەرد بەڵناکان نەیچی بەیۆ جەلاوە وە مەقامەکەی قەق نەزاساوە بەزمێمان جەم بۆ چون هەردە جاران بنۆشین جامێ وەیا دیاران هەروە زۆر مندەن نیم نەفەس باقی پڕ کرد جامەکە دەخیلم ساقی ئەر ئازیز وەی تەور لێم کەرۆستەم خەڵاسیم نییە ئەمجار خاتر جەم عەرەق چون شەونم نیشتەن نەڕووی گوڵ تەڕکردن تاتای توغراکەی سونبوڵ جەقازان خەم دڵکردن وە ئاو وە درۆ ماچۆ مەجێر و گوڵاو ئازیزم گوڵاو بۆی خۆی کوڵمتۆن ئەر بۆی تۆ نەبۆ بۆی گوڵاو جەکۆن زەڕەی بۆی زوڵفت کەفتەن نەبەرزان بۆی گوڵان کردن جەبەرزان هەرزان ئازیز وە مەرگت گەر ئینسافت بۆ هەنی کافیەن بۆی زوڵفت پەی تۆ ئیتر چ حاجەت وێد مەدەی عەزاو قبوڵ کەری جۆر مەجێری گوڵاو
ئەنیسی خەیاڵ دەردانی پڕزام مەرهەمی جەستەی خەستەکەی ناکام خەیلێن نەجێجا و بەحری مەهجووری نە دەوری دووەی تەنورەی دووری پوشەکەی جەسەم وە پەنا کەفتەن سامیعەم خەبەر یاران نەشنەفتەن ئینشاءڵڵا چەنی خۆشحاڵی شادی نەشاخەی شۆخی گردون ئازادی چەنی وەشبەختی دوو دەست نەگەردن عمرتان و عەیش عوشرەت وێردن نەک چون من جەدەس بێمەیڵی دڵبەر مەکێشۆ هەر سات هەزار دەردەسەر دایم دڵ ڕەنجوور هیجرانی یارم زنجیری جەفای زولفی نیگارم خسوو شەرارەی دووری زۆر کردن مەزرعی هەستیم وای سەبوون بەردن کەس بە وێنەی من پڕمەینەت نەبوو گرفتارە دۆست بێبەینەت نەبوو هیچ کەس مبتەلای دووری یار نەبوو چون من سەرگەردان بێقەرار نەبوو کەس نەبوو چون من یارە بەدکاران زامداری مژەی دیدە خوماران جەهاژەی هوناو دەرونی پڕدەرد نەگەردشی چەرخ گردونی چەپگەرد تاجە تۆ بڕیام و مەرگت قەسەم ساتی ئاسایش نەدیەنەم وەچەم نەکەری خەیاڵ گلەیی کردن نەواچی بادەی بێشەرتیش وەردن ئەرزەلی لە دەست بێشەرتان نەبوون کەیمە بۆ مەیلت فەرامۆشکەن ئیمشەو هەم خەمان و نەم سەرداوە سەر تا پایتەنم ئایر وەرداوە جەستەی زەعیفە میستی خوانە ڕێژ هەر ئازای ڕێشم مەگریا پەیوێش گۆشت و پۆستەکەم نەفت پێدا بژیا مەغز و ئیستیخوان و هەمدا پژیا کەس نەبی ئاوێش بکەرەوە سەردا بڵێ سەس بەرزبی و هەر تەرەفدا ظاهیرەن دڵم هەم کۆسش کەفتەن داخۆم جەدۆسان هەمچێ دوور کەفتەن جەتاو ئایری تەنورەی دەروون دیسان سەرواز کرد زوو خاو چەنی هوون ساقی باوەرە و مەی دوو ساڵە پێم دەریەک جامێ حاڵم بەدحاڵە مغەنی کۆکەر سازانت وەهەم سەمتورێ تارێ و هەم کەرەجەم نەیچی سالێ دەرقەزاد وە ماڵم دەمێ دەرجەنەی دەروون زوو خاڵم هۆشێکەر هامفەرد سازان بسازە باڵاد وە کاڵای خەمان بورازە باوەرە بساد تەمام تەیارکە شەو خەفتەن شوم بەزارە مارکە قەزای پەنجەکەت دەگ لە من کەفێ خەیلێ عاجزم سالێ دەردەفێ باوەرە کوورەی دڵ نەجەهد و جەخت ڕووی تەیوبیخ وەلای معدومی بەدبەخت ئیمشەو دیارن بانگم بێشەرمن زایەڵی سەمتور کەلەم وەگەرمن سەدای زیل و بەم مەینەت سەد تەرزەن خەفەت شادیشن خەم دەماغ بەرزەن هۆشم بێهۆشن فامم قامەت قاف بۆی دووری ئازیز مەیۆم نەدەماغ نەیچی درەنگەن سامە کرد درەنگ فیدای پەنجەت بام نەی باوەڕ وەدەنگ هەر تەرزێ پەیوێش بکەرەوە ڕازێ جیرۆن نەدەروون هەر سازێ گازێ بجۆشۆ هەر کەس وەقەت ناڵەی وێژ بنۆشۆ هەر کەس وە پیاڵەی وێژ
جەلای هەر گەردێوە سەدایێوەن دەوای هەر دەردێوە نەوایێوەن هەر مەقامێوە جگەر تاون بۆ تفڵی بێچارەی دڵان لاون بۆ ئەو سەدای دەردە خەیلێ دڵکەش بۆ دڵ تفڵان ئاسا بەڵکم دڵوەش بۆ هەی پەشێوی هۆش هەی شێوی ئایفا هەی عەقڵە عەبەس هەی خەیاڵ خان من و دڵوەشی و سەفایی کردن هونی یەکتەرین تاوەڕۆی مردن سادەی ساحێبنەی ڕیشەی دڵکەرپەی تالیم دەر ئەی فەرد وە نەزمەکەی نەی ئیمشەوە هەر حاڵ شەوە ڕۆبەروو ئەی خوا سامەرجە سەحەر چێشکە ئازیزم ئاهیر دووری باڵای تۆ جەستەم کردووە بوڵ شەماڵ بەرد پەیکۆ ورشەی پرشەی تاو کوورەکەی جەستەم شەرارەی لولەی پێشەی شکەستەم گرمە و پزیسکەی چەخماخەی پارە بەرق و بریسکەی شعلەی شەرارە شاخەی شریخەی بروسکەی دەروون نەچەم شەتاوان جاری کرد چوون هوون مەوج مدۆلافا و هوونە دجلەی دڵ نەفوارەی چەم هورمشان و گەڵ کای دڵم نەگێز مۆجی فەنادا مۆڵەقەن نەبین خۆف و ڕجادا تۆی ئینسافت بۆ هەنی وەسەنوەس بیللا جەدووریت هابیم وە قەقنەس تاکەی چون مەجنون وێڵە هەردان بم تاکەی خەمزەدەی باری هجران بم هەر ساتێ دووریت 100 ساڵت جەلام دەردم کاریەن وە سەرگەردت بام بەزەیت بەیۆ وە جەستە و حاڵم ڕیشەم بەرامە هەرە زوو